خاڵی سێیەم synopsis. synopsis واتە پوختە. synopsis پوختەی screenplay ە کە دەتەوێت لە ئایندەدا بکرێتە فلیم. دەبێت لە پوختەکەدا هەموو پێکهاتەکانی بە ڕوونی دیار بێت. بۆ هەموو بیرۆکەیەک دەبێت بۆ هەموو بیرۆکەیەکی screenplay دەبێت synopsis ێ بنووسیت. یەعنی بەبێ synopsis سەرکەوتوو نابیت. ئەبێ ئەم هەنگاوە ببڕیت. ئەبێ پیشانمان بەی کارەکتەرەکانمان پیشان بەی، گرێکانمان پیشان بەی، ململانێکانمان پیشان بەی، هەرچی ئەو مەتریاڵەی کە باسمان لێوە کرد لەم synopsis ە نیشانمان بێت. یەک خاڵ زۆر گرنگە لە synopsis ە دەبێت ئیش لەسەر ئەوە بکەیت کە لە دوو لاپەڕە A4 زیاتر نەبێت یعنی دوو لاپەڕەی A4 زیاتر نەبێت ئەگەر توانیت بە فۆنتی ئەوەی پێڵێن یونکورد گۆران بنووسیت بە قەبارەی 14 بۆیە ئەڵێم ئەو یونکورد گۆرانە چکا زۆر جار لە دام و ئەو شوێنانە ڕێکخراو و دام و دەزگاکانە پێتەڵێن بەو بەو فۆنتە بینێ دیارە شێوەی لە شێوە ڕەسمی وەرگرتووە من هەر لەوەوە وەرم گرتووە دەبێت لەم synopsis ە بە ڕوونی ململانەکان دیار بێت کارەکتەر لەبەرئەوەی synopsis ەکە لەبەر ئەم synopsis ە تاقیکردنەوەی logline ەکەمانە تاقیکردنەوەی بیرۆکەکەمانە دەبێت هەموو شتەکان لە خۆی بگرێت تەبعەن ئەگەر تۆ بە A4 بە دوو A4 بوو ئەبێ بە چەند paragraph ێ دیارە بینوسیت من پێشنیارەکەم ئەمە ئەمەی ببور ئەمەی کە پێتان ئەڵێم لە هیچ شوێنێ نەمخوێنێتەوە لە هیچ شوێنێ نەمخوێنێتەوە بەڵام گرنگە هەوڵ بەی synopsis ەکە و بە چوار paragraph بینوسی بۆچی چوار paragraph ئێستا ڕوونیەکەمەوە ئەم چوار paragraph ە زۆر ئاسانە بۆ هەندێ شت کە ئێستا بە درێژی باسی لێوەکەین ئەگەر ئێمە بە مۆدڵی سێ act ئیشەکەین تاان هەموو زۆربەی دنیا بە مۆدڵی سێ act ئیشەکە ئەو مۆدڵی کە ئەتوانم بڵم تا ڕادێکی زۆر ستفێڵ خاوەنێتی لە مۆدڵی سێ act ە، ئاکتەکان کراوە بە سیان، بەڵام ناوەڕاست ئاکتی دووەم دوو هێندەی ئاکتی یەکەم و ئاکتی سێهەمە. ئێستا وێنەیەکتان پیشانەیەم دوایی لەم وێنەوە زۆر شتمان بۆ ڕوونە. ئەگەر سەیرێکی ئەمە بکەین ئەمە ئاکتەکانە ئێستا با بڵێین ئاکتی یەک لە سا 25 ئەو هێڵکارییە کە بۆی کراوە. ئاکتی دووەم کە ناوەڕاستە دوو هێندەی ئاکتی یەکەم و ئاکتی سێیەمە ئەگەر بیکەین بە چوار بەش و ئەمەیان دوانی بەرەکەی ئەوە دانێ ئەوە دوا بۆیە ئەڵێم بە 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 چوار paragraph بینوسین ئاکتی ناوەڕاست بە دوو paragraph ئاکتی ئاکتی یەکەم بە پەرەگرافێک و ئاکتی سێمیش بە پەرەگرافێک هاوڕێیان synopsis واتە structure ی ئەو بیرۆکەی کە هەتە ئەبێ تۆ ئەو بیرۆکەی کە هەتە ئەبێ structure ی بۆ دانێی هیچ شتێ نییە screenplay بێ و structure ی نەبێ ئەگەر تۆ ئیش لەسەر structure نەکەی واتە چیرۆکت نابێ کە چیرۆکیش نەبوو چەند ستفێ دەڵێ شتێکمان نییە ناوی screenplay بێ بۆیە ئەم synopsis ە هەوڵ دەدەین کە synopsis ەکە دەنووسیت ئەبێ structure ی ئیشەکە دیاری بکەیت چۆن structure دیاریەکەین لەنێو synopsis ەکەدا ئێستا بە خێرایی باسی ئەوەکەین با بزانین structure چییە structure توانین بڵێ بنیاد یا پێکهاتە ئەڵێ structure فۆرمێکە یان سکێچێکە بۆ ڕێکخستنی هەموو مەتریالەکانی screenplay structure هەموو مەترالەکان بەخۆیان هەڵەواسێ کە دەبنە دامەزراندنی screenplay ەکە هاوڕێیان یەک شتی زۆر گرنگە لە structure ە کە structure دەتوانێت گەشە بە بیرۆکەت بە یعنی درێژی کەیتەوە چۆن گەشەی پێی چۆن درێژێکەیتەوە ئەگەر تۆ خاوەنی structure نەبیت ناتوانیت چیرۆکە و درێژکەیتەوە ناتوانیت ئەگەر تۆ نەتوانی synopsis ێ بنووسی یانی تۆ هێشتا logline ەکەش درێژ ناتوانی ئەگەر نەتوانی synopsis ەکە بنووسی واتە تۆ نەتوانیەوە سەرکەوتوو بی لە دەستنیشانکردنی structure ەکەتا ئازیزان ئەڕستۆ لە کتێبی ئەوەی هونەری شعرە کە 335 ساڵ بەر لە زین پێش زین ئەوەی نووسیوە باسی لە structure کردووە 335 ساڵ پێش زایین. ئێمە وەکو فیلم کە ماوەکەمان تەمەنی زۆر نییە 125 ساڵێکە بزانین چۆن سوودمان لەم لەمەی ئەرستۆ وەرگرتووە. دیارە کە ئێستا باس لە باس لە structure ی فڵم دەکەین هەر لە خۆی نەهاتووە دیارە بێ سەرچاوەیەکی هەبێ سەرچاوەکەی ئەرستۆیە ئەرستۆ لە هونەری شعرا باسی لە سەرەتا و ناوەڕاست و ناوەند کردووە. لیندا گوگل لە ساڵی 1999 دا پەرەگرافێکی نووسیوە، من ئێستا بە خێرایی پەرەگرافەکە خوێنمەوە دوایی قسەی لەسەر ئەکەین. لیندا دەڵێ ئەڵێ ئەمە تەبعەن باسی باسی ئەرستۆکە ئەڵێ بنەمای تێگەشتنمان بۆ structure ی سێ act ی دەگەڕێتەوە بۆ ئەرستۆ ئەمە قسەی لیندایە. ئەڵێ لە نووسینە فەلسەفەکەیدا بە ناوی هونەری شیعرەوە، ئەڕستۆ هێڵی هێڵی جیاوازی دروست کرد لە نێوان شانۆی پایەبڵند و شانۆی ئاست نزم لە ڕێگەی structure ەکانەوە. یانی ئەو دیاری کردووە کە شانۆ لە ئاست بەرزەکان و ئاست نزمەکان کامەن بە پێی ئەوەی کە structure ەکان هەیە. ئەڵێت، ئەڕستۆ بنەما سەرەکیی structure ی پایەبڵندی پێناسە کرد و کە تا ئێستاش کاری پێ دەکرێت. هەرچەندە بابەتەکەی لەسەر تراژدیای یۆنانییە بە شێوەیەکی سەرەکی لە سەردەمی خۆیدا. بە سەرسوڕمانەوە سەرنج و ڕوانین و ئەنجامەکانی زۆر گونجاوە بۆ بیرکردنەوەی ئەمڕۆمان دەربارەی structure ی screenplay یا بونیادی چیرۆکە وێنە. یەعنی تا ئێستاش هەر ئەو structure ەیە بەکارێنێ بەڵام تەبعەن بە دڵنیایەوە گۆڕانێکی زۆری بە سەرا هاتووە لە ماوەی ئەم 125 ساڵەدا. سێ ساڵ دوای لیندا کەسێکی تر یەت هەر لەسەر ئەم پەرەگرافەی لیندا کتێبێک دەرەکات. مایکل تیانۆ لە ساڵی 2002 کتێبێ دەرەکا بە ناوی Aristotle's Poetics for Screenwriter یەعنی مایکڵ باس لە تا ساڵی 78 دەکات یعنی پێش ئەوەی کە ستفێڵ بێ مۆدڵەکەی ئەعلان بکە مایکل پێی وایە کۆمەڵێ فڵم سوودیان لە ئەوەی ئەرستۆ وەرگتووە بابزانی چۆن هەمومان لەوانەیە Citizen Kane مان بینیوە بەرهەمی ساڵی 1940 لە دەرهێنانی ئۆرسۆن وێڵز ئەم فڵمە سوودی لە لەو structure ەی ئەرستۆ وەرگرتووە. هەتا باسی فیلمی ڕۆکیەکە ئەوەی کە بە زمانی ئەوەی باڵە فیلمەکەی ئارنۆڵد ئەم فیلمە 1976 بەرهەم هاتووە ئەڵێ سوودی لە structure ەی ئەرستۆ وەرگرتووە. ئەزیزان مایکل لەم کتێبەدا باسی هەتا ساڵی 78 دەکا چونکە بۆ یەکەم جار لە دنیای نووسینی screenplay دا ستفێڵ خاوەنی سێ مۆدڵە، ئەو بە شێوەیەک ئەتوانم بڵێم تا بە شێوەیەکی زۆر ڕێژەی ماتماتیکی هاتووە مۆدڵەکانی جیا کردووەتەوە. ستفێڵ خاوەنی ئەو سێ مۆدڵەیە. ئازیزان تا ئێستاش بەردەوامە با بڵێن ستفێڵ کتێبەکانی با بڵێن پرۆگرامەکان لە پرۆگرامەکانی زۆر لە زۆر کۆلیژ و زانکۆکانی دنیایا دەخوێندرێت من بۆ خۆم لە زانکۆی سیان لە کتێبەکانی لە پرۆگرامی خوێندنمانە و کە خۆی هەمووی هەشت کتێبی نووسیوە بەڵام هەشت کتێبەکە سیانیان درێژکراوەی کتێبەکانی تر یان با بڵێن ئەتوانی سیانیان بڵێ کۆپی ئەوانی ترە هیچ گۆڕانی ترە تەنها title ی کتێبەکانیان نەبێت جیاوازە دەنا خۆی لە ڕاستیە پێنج کتێبی نووسیوە. لە ئێستادا بەڕێزان با بڵێن ئەم سێ مۆدڵەی کە لە دنیا ئێستا ئیشی پێکرێ لە ئێستادا چەند کەسێکی تر هاتووە باز لە نۆ مۆدڵیەکەن یەکێ لەوانە دەیڤی سیگڵە دەیڤی سیگڵ لە ساڵ لە مانگی یانزەی 2018 با بڵێین مۆدڵەکەی نۆ act ی بە شێوەیەکی ڕەسمی بڵاو کردەوە ئەتوانم بڵێم دەیڤد سیگڵ خاوەنی ئەو مۆدڵی نۆ act یە من تەبعەن تا ئێستا ئیش بەو نۆ act یە نەکراوە لەبەرئەوەی هۆڵیود باڵا دەستە و هەر لەسەر ئەو ستایلە نۆ act یە ئیشەکەن تا ئێستاش ئەمە قسەی من نییە ئەمە قسەی دەیڤدە کە وا ئەڵێ تا ئێستاش هۆڵیود هەر لەسەر ئەوە ئیشەکەن تەبعەن من خۆم سەرسامم بەم نۆ act یە نۆ act ی جیاوازترە لە سێ act ی لە سێ act یە پاڵەوانمان هەیە ئامانجمان هەیە نەیارمان هەیە بەڵام لە نۆ act یە پاڵەوانەکە ئامانجی ئامانجی هەیە نەیارێکی هەیە لە نۆ act یە نەیارەکە ئەبێ بە پاڵەوان ئامانجێکی هەیە پاڵەوانەکەش ئەبێ بە نەیار یانی دوو جەمسەری ئیشکردن لە یەک کاتا بە یەکەوە ئیشەکەن دیارە ئەمە گرژی و بەیەکداچوون زیاتر دروست ئەبێت لە سێ act ی، دیارە ئەمە زۆر سەرنج ڕاکێش ئەبێت. ستفیڵد لە مۆدڵی سێ act ەکەیدا بە شێوەی ئەوەی کە هەر سێ act ەکەی جیا کردۆتەوە، act ی یەکەم دامەزراندن، act ی دووەم با بڵێین هەڵکێشان هەڵکشانی ململانێ یا با بڵێین بەرەنگاربوونەوە، لە act ی سێیەما ئەتوانین بڵێین کۆتایی یان دەرەنجام. ستفێڵد دەڵێت، بەبێ structure چیرۆکمان نییە. سەی structure چەند گرنگە بەلای ستفێڵدەوە. ئەڵێ ئەگەر چیرۆکیشمان نەبوو screenplay مان نییە. ئەمە ئەمە ڕای ستفێڵدە. ئەگەر لە دەستپێکی ئەم هەنگاوەدا بەو بەو وتەی ستفێڵد دەست پێ بکەین و شیکاری بۆ بکەین، دەبێ بزانین structure چییە؟ بۆ ئەوەنە گرنگە؟ هەتا تەنانەت گۆڵدمانش ئەڵێ screenplay یەکسانە بە structure. ئەوە گرنگە ئەومان ئەوە بزانین. ئەگەر screenplay خاوەنی structure ە نەبێ ئەو بە دڵنیا بن لەوە کە چیرۆکمان نەبێ و کە نابێتە جێی سەرنج. یەکی دەتوانم بڵێم یەکێ لە کێشە زەق و دیارەکانی screenplay فڵمی کوردی structure ەیە. ئەگەر ئێمە بمان ئەگەر ئێمە فڵمەکانمان خاوەنی structure ێکی با بڵێین ئەکادیمیانە بوونایە ئێستا قۆناغێکی زۆر چووینە پێشەوە بۆیە ئەبێ لەم هەنگاوەدا focus بخەینە سەر ئەوەی کە چۆن structure بۆ screenplay ەکانمان بنووسین.